چلۆ جەماعەت، چۆنن؟ وەزعتان، ئەحواڵتان، تەندروستیتان بێت؟ ئەمڕۆ جومعەیە، سەدام جوچکێ لە ناو هێلکێ. ئەوە قسەی هەندێک منداڵ بوو پێشتر دەیان کرد. ئەمڕۆ دەچین بۆ شاری کەرکوک، بۆ یەکەم جار بەرەو شاری کەرکوک. کەرکوکەکان خۆتان بگرن. هاتم لەوێ هەندێک ئیشم هەیە کاک عومەر و ئەوانە، کاری تازە و شتانە. هەم گوتم با بیکەمە ڤلۆگیش بۆ ئێوە، چونکە چاوەڕێ دەکەن، و هەم تر گەشتێکی سینگڵانە دەبێتم جار خۆتان لەگەڵ. ڕۆژگارێکی چەند تاریکە، شار هاوری ڕەش دایپۆشیوە، تەنیا تێرۆسکەی هیوایەک ڕووناکی بە شار بەخشیوە. شەوان بەدیار چاوانی تۆ ئەم خاکەوە ئێشک ئەگرم. سڵاو جەماعەت، هاتینەوە گەیشتنە کەرکوک. سلام علیکم، سڵاوتان لێبێ. سلۆ لە شاری کەرکوک. کەرکوکینە چۆن؟ ئێرە زادەی ڕەحیماوەیە، نازانم ڕەحیماوەی پێ دەڵێم، ئەوەی خەڵکی کەرکوکە شارەزایە، بەس ناوی ڕەحیماوە ئەزانم، تاستا نهاتوو، یەکەم جارە بێم. چاوەڕێی کاک عومەری. جەماعەت دەمێکە سەیری ئەو گوڵەپە ئەکەمە ئەجوڵێتەوە، ئەڵێم بۆ سیارێ ئەکەوێ، نازانم ترسم لێ نووسیوە، دەرمە جوڵێ بۆ سیارێ ئەکەوێ. ئەوە لە چاوەڕوانی کاک عومەر تر خۆمان شتە دۆزینەوە، بەر نەبێتەوە باش. ئێ ئەوەش کاک عومەر لە ئاینەوە. ئێ وەزعەت کاک عومەر، کەرکوک چۆنە؟ ئەمەش براکەی کاک عومەر. پشتا پشت سەلامەکە. کەرکوک وەڵا خۆشە. هیچ کاک عیبیە بکاتەوە بیری لێکردن. خۆم یعنی هیچ بیرکردنەوەی غەڵەتم بەرامبەر شەو شارە نەبوو، بەس زین چۆنە دڵی دایک وا ناڵێ، یعنی دایک سێ جار دەڵێ ئەوە ئەگەر لە خۆ بێ تر ئەوانە تۆزێک قەلەق دەکا، ئەگەر نا مشکلم نییە بۆ هیچ عیبی نەبوو، ڕێگایەکی خۆش زوو گەیشتم و کورە بژی کەرکوکەکان. ئاخر ها بیرتانە ڤلۆگێکمان کرد لەگەڵ کاک ها؟ لەگەڵ کاک عومەر ڤلۆگێکمان کرد لە پارساڵمان. هەمیشە بەردەوام. بابێتە کەرکوک. چی عەزێ بێ؟ بابێتە کەرکوک. چی عەزێ بێ کەرکوک؟ یاڵا پێم بڵێ. والله کۆمێنت بۆ. بنووسن هاشتاگ بابێتە کەرکوک. ئەو هاتم. زوو ژەڕۆمەوە، بەس ئەوەندەیە من شارەکە بیرم خۆشە. ئەوە کاک عومەر بەبێ عینەک. زوو عینەک لە تۆ کە. ئەوە کاک عومەر بە عینەکەوە. حرەکەی خۆت، حرەکەی خۆت. ئەوە. کاکە بۆیە جاری یەکەمە مەبەست بێتە کەرکوکەوە. طبعاً بۆ من جێگای شانازیە زۆر زۆر کە من مەبەستم هێناوە بۆ کەرکوک. بۆ منش جێگای شانازیە کە دێمە لای کەسێکی. زۆر زۆر سوپاسێکم، گەورەمانی کرد بە جدی. جەماعەت جا شتێک، ئەو کوڕەکە، ئەو کوڕە ڕۆیشتەوە براکەی کاک عومەر. تر تۆزێک چێ بوو. ئەمە ئێمەش تەمرینمان کرد، تەمرین زین چیمان کرد؟ بیت بۆکس. گوێ بگرە. دە، یەک، دوو، سێ. سێ. ڕاست، ڕاست. نانا جەماعەت چەندمانە دەنێ؟ ئێمەش وەکو ئەوروپیەکە هەند دابان لە خۆی یەتە نامۆز ئەو نازام چی. هیچ جوان بوو. ئەمە دوێت بوو. ئێمە ئەمە دوێت دوێتمان کردووە. کردووە. ئێمە من پۆزی هەیە زیاتر. ئێمە هەولێر، کەرکوک تێکەڵ تێبگەن. تێبگەنەوە. یعنی ئەحساسی بیت بۆکس لە بین دوو شار. دەمان بدەنێ. دەمان بدەنێ. لە لایفەوە دەست پێ دەکەین. وەکو ئەوە ڕێکلامە بۆ لایف، وەکو وەزن کردی. کاکە ئەوە کاکە ڤۆرتێکس. کاکە ئەو یعنی ها ئەمش گۆرانی ئەڵێم. سپاس دەکەم، زۆر باشم و زۆر بەخێر بێ یاخوا بۆ کەرکوک. زۆر جدی دەرکەوتووە. ئینشاڵڵا کارێکی جوانەکەین، کارە سڕیەکەمان نازانم ئەگەر وتبێت. نا، تایسە سڕیە، تایسە. سڕیە؟ تەواو، سڕیە کاکە. بژی. بژی. ئارەمەندە. هیچی پێ نەما. کاکە عەلا. ئەی ناسنەوە؟ طبعاً ئەی ناسنەوە. بۆ، بۆ. ئەڵە پێچێ، پێچێ جەماعەت؟ جەماعەتەوە مستەر عەلا، بەڵێ. مستەر عەلا، ئەنسکەف کاکە، وەڵای کاکە ئەنسکەف، ئەم زۆر خۆشحاڵم، یەکەم جارە دەیبینم، یەکەم جار چونکە دێمە شاری کەرکوک. سپاس دەکەم. بڵێم چی، یعنی کە من نەمووە یوتیوبەرم سەیرم کردووە. ئیتر یوتیوبەرێکی سەرکەوتووە. هیوادارم بەردەوام بێت یەکەم کەسیش بوو گەیشتە 100,000 یەکەم گەیش کەسیش بوو خەڵاتی silver play button ی وەرگرت مۆدی ئەوەکە version ە کۆنەکەی. ئەوە یەکەم YouTuber بوو یعنی version ی کۆن وەرگرت دوای ئەو version ە نوێکە بوو. ئەزە مهمە version ە کۆنەکەی. زۆر version نا version ە تازەکە بوو. اینجا لەگەڵ جەماعەتە کاک عمر ڤۆرتێکس. ئەمە گەیلانە، ئەمە لە چەند vlog ێک لەگە عمرە دەرکەوتەوە جگەرەکێش یان گەیلان گەیلانە گەیلان گەیلان جگەرە ناکێشێ ناکێشێ ناکێشێ. کەس بە باوکی ناڵێت. نا وتمان جگەرە ناکێشی چمان گوتێ ئێتاوە ناکێشی. کەس بە باوکی نالێت و کەس پێ نالێت جگەرە جگەرە. ڕاست ئاستا ئەو دوو کەڵێش ئەی بین هەر سەدەم چاو effect و شتە. Effect. ئەوە بە مۆتاژ. ئەوە شێخە. ئەمە هین ئەو نییە. ئەمە هین ئەو نییە. ئەو خۆی لێرەیە، چونکە ئیرە کافی شتە خۆی لێرەیە. خۆی لێرە بوو. کاکە. ئەوە شێخە، شێخ ئەوە کانە دەروێشە، دەرێ حەی دووکەڵ دروست دەکات لە خۆیەوە. کە زۆر دڵخۆش بووم کاک عەلەم بینی گەیلان ڤۆرتێکس دەڵێ کۆتای vlog پێ. جەماعەت لەگەڵ ڤۆرتێکس گەیلان عەمەر ئیسماعیل لەگەڵ ئەنس کاف عەلا من ئەچینە شوێنێکەوە پێتان ناڵێم بەس پێتان ناڵێم ئەوە گەیلانە هیچ نییە. گەیلان. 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 شتێبت حەزم لە ناویتی جسمیش پر خۆیە زارەکە خۆیە زارە ناویتی ئەوە دەزانێ من چاوم لە چاویتی من چاوم لە سەکنەکەیەتی. جەماعەت گەیلان خۆش بوو ئەیلا. وەڵا کاکە ناڤید لێرەوە پێت دەڵێم ناوەکە بگۆڕە بیکە گەیلان. ئەیلا بگۆڕە. دڵی گەنجانە ماڵی یار لای ماڵ مەهلە کوشتی ئەو چاوە جوانە بیبینم خەم. بێڵێم هەناسە تۆ کلیلی دڵی من ئاسانە بۆ پیاسە دوورمە بەلێ تۆ دەمێکە چاوەڕێم. گەیلان. زانم بۆ ئاخر بۆ ئێستا چێکی کارداسە لێرە فرۆش. قسەمان بۆ بکە. ڕۆژێکی زۆر خۆش بوو. چۆن بوو ئەو ڕۆ-، ئەوە سەباب سیارەکە بکەم. چۆن بوو ئەو ڕۆ لەگەڵ ئەو جەماعەتە مەجموعە لەگەڵ ئەحمەد منە؟ زۆر زۆر دڵم خۆش بوو کەوا میوانداری مەبەستمان کرد لەگەڵ ڤۆرتێکس و گەیلان و مستەر عەلا. هیوادارم ئەمە دووبارە بێتەوە. ئینشاءڵڵا. سەد بارە بێتەوە بە جدی. ئینشاءڵڵا. زۆر زۆر پێمان خۆش بوو. کەرکوک چۆنە؟ کەرکوک چۆن؟ بەڕای من ئەزای چی؟ ئەوە دەی ئەوە بزارکەن لە من. دەی کەرکوک چۆنە کاکە؟ کاکە کەرکوک بە جدی یعنی یەکەم جارە دێم، یعنی زۆر زۆر خۆشە. وایە گەیلان؟ وایە زۆر خۆشە بەخوا. هەرچی وت، دیاریش نییە. سڵاو لە هەموو بینەرە ئازیزەکانێ. تازە سڵاوەکە. ئێ، قەیچێکە کاکە، پیاو لە ناوبڕە بەشی وەرکەوتەوە. هیوادارم هەمووتان ڤیدیۆکەیتان بەدڵ بێت و بەخێراتنێکین بۆ شاری کەرکوک. ئینشاءڵڵا شاری کەرکوک وەک، هین نییە چی پێڵێن، ئەمەشی باسێکە. ئەو هینەکەشی بێبەست چییە؟ ئێمە دڵمان هینە و، هیوادارم دڵتان گەورە بێت و ئیتر جەماعەت، ئەوە وەکو گەیلان وتی، ئێوەش دڵتان هین بێ. نا، ئەوە گوتی دڵمان هینە. دڵمان هین بێ. ئێوەش دڵتان هین بێ. ئەی مەترسن، بە کوردی بوو دەی کەرکوک ئارام و عەیبی نییە و ئێمەش وتان. ئێوە ناخۆش. لەحم بەعاجی. ئەمە لەحم بەعاجی. تایبەتی لەگەڵ ئێوە، یعنی نازانم. بە جدی ئەو ڕاستێکی خۆش بوو. تەنانەت لە شوێنێک نەبێ، ئەستێکی ترمەوە دروست بوو، تەزێ ستریس بوو. بە جدی دڵم زۆر زۆر خۆش بوو لەگەڵ ئێوە. ئافەرم. بخۆ. دەی، جارێ خواتان لەگەڵ تەنانە خوێن. واو. برا ڕۆ. یەک جەماعەت تەڕێ بووم تەڕ. بارانێکی زۆر بەقوەتە لە هەولێر. زۆر. بوومەتە فلیم. تەڕ بووم. وەکو مریشک. بارانێکە زۆر تەڕ بووم. لێرەوە کۆتایی بە ڤلۆگەکە دێنم. هیوادارم ڤلۆگەکەتان بەدڵ بوو بێ، هەرچەندە کورتیش بوو بەڵام خۆش بوو بە جدی. خواتان لەگەڵ و هەر شاد بن. Bye.